لاموابێت هاوکارمان سلێمانی بەڵێ شیلانمان لەگەڵە بێت شیلان فەرج لە پارێزگای سلێمانیەوە لەگەڵمانیت ئێوارە باش بزانین ئێوارەی ئەمڕۆ چی لە هەکبەی تۆیە هەیە فەرموو بەڵێ هێوی ئاهورا ئێوارەی ئێوە باش بێت دیارە ئەمڕۆ 23 ئەیلول هاوکاتە لەگەڵ جەژنی زەردەشتیەکان کە جەژنی مهرکانە دیارە ئەمڕۆ فیدراسیۆنی سەرای زەردەشتیان ئەمڕۆ لەناو سەکۆی ئازاد لەناو پارکی ئازادی لێرە هەم فیستیڤاڵێکی ڕێخستووە هەمیش جەژنەکەیان پیرۆز دەکەن دیارە لێرە لەناو ئەم فیستیڤاڵە و لەناو سەکۆی ئازادی پارکی ئازادی کۆمەڵێک چالاکی و مەراسیمی جیاجیا بەڕێوە دەچێت کە هەرێکێکیان گزارشتە لە جەژنی خۆیان کە جەژنی مهرکانە دیارە جەژنی مهرکان بە مانای ئاشتی و پێکەوە ژیان دێت کە ئەمان لەم مەراسیمەدا یاخود لەم فیستیڤاڵەدا ئامانجیان ئەوەیە کە بانگهێشتی سەرجەم لایەنەکان سەرجەم نوێنەری ئاینەکان بۆ ئەوەی کە ئاشتی و پێکەوە ژیان بکەنە بنەمای سەرەکی خۆیان و هەروەها لەگەڵ ئەوەشدا ئەمان ساڵانە ئەم مەراسیمەی خۆیان بە چەندین چالاکی جۆراوجۆر بەرز ڕادەگرن من مەبەسمە زانیاری زیاتر سەبارەت بە جەژنی مهرکان و هەروەها سەبارەت بەم فیستیڤاڵە و سەبارەت بە ئەو چالاکیانەی کە لەم فیستیڤاڵەیە بەڕێوە دەچێت بەڕێز خاتوو ئاوەت حیسامەدینم لەگەڵایە کە بەڕێزیان نوێنەری زەردەشتیەکانە لە ئەوقاف خاتوو ئاوەت سڵاوەت لێبێ ئەم کاتتان باش پێمان بڵێ ئەمڕۆ جەژنی مهرکانە بێگومان پیرۆزیشتان بێ جەژنی خۆتانە پێمان بڵێیت جەژنی مهرکان لە چیەوە هاتووە و ئامانسان لە سازدانی ئەم فیستیڤاڵە چیە کە ئێوە ئەمڕۆ فیستیڤاڵێکی گەورە ئەنجامە دەن و کۆمەڵێک چالاکی تەنانەتەوە سپاس بۆ جەنابتان و بۆ کەناڵە جوانەکەتان جەژنی مهرکان لە هەموو گەلی کورد لە هەموو گەلی ئاریان پیرۆز بێت تەبان ئەمڕۆ نەک تەنها گەلی کورد هەموو گەلی ئاریان لە هیندستان لە هەر شوێنێک بن پیرۆزی ئەکەن جەژنی مهرکان لەمڕۆ ڕۆژەدا کە شەو و ڕۆژ یەکسانە بێت شەو و ڕۆژ وەکو یەک لە کاتا یەکسانە بن و هەروەها لە جەژنی مهرجانە کە لەم جەژنەیە کە مرۆڤەکان خۆیان ئامادەکەن بۆ زستانێکی قاسی کە لە ئێستاوە بەرببوومەکانیان ئەدورنەوە بەرببوومەکانیان وشکەکەنەوە بۆ زستان و هەروەها لەم جەژنەیە دەوڵەمەندەکان سەردانی ماڵە فەقیرەکانەکەن بە دەست و دیاری و جەژنی مهرجان واتە مهرگان تەبعاەن خۆی مهرگانە بەس ئەمە عەرەبەکان لە ئێمەیان بردووە و ئەمە حەرفی گیان نییە کردوانە بەجێ کردیانە بە مهرجان کە جەژنێکی نەتەوەیی کووردە و لەم جەژنەدا کە خەڵک بربوومیە دوورێتەوە کە گەرمجۆ ئەمانە جارانە گەربیتان بێدانەوێڵەیانە کرد ئەو شتانیانە کرد و جەژنی مهرگان واتە جەژنی خۆشەویستی و پەیمان جەژنی پەیمان و خۆشەویستیە و هەروە ئێمە لەم ڕۆژەیە کە ئەمە مەراسیمە یاد دەکەینەوە تەبعاەن ئەمە مەراسیمە لە دوای دەرچوونی یاسای ژمارە 5 ساڵی 2015 کە هەرسێ سەرۆکایەتیەکە ئیمزای لەسەر کرد لەو کاتە ئێمە ئازادیمان وەرگرت لەو کاتە پێکەوە ژیانەکە بەهێزتر بوو لەو کاتەوە ئێمە توانیمان بە ئازادی یادی هەموو جەژنەکانمان بکەینەوە بڵین بەڵێ ئێمە هەین ئەوەش جەژنە نەتەوەیەکانمانە ئەینجا ئێمە لەم ڕۆژەیە چیمان کردووە لە بەرەوەی کە ئەم جەژنە زیاتر دەوڵەمەندەکان سەردانی ماڵە هەژارەکانەکەن و ئیحتیمامیان پێدەن و دیاریان بۆ بن ئێمە داوامان لە مناڵان کردووە کە بێن کە ئەو شتانی کە نایانەوێ یاری بێت پلیستیشن بێت بووکشە بێ سەیارە بێت جلو بەرگ بێ هەر شتێکیان هەیە بێن لێرەیە بیفرۆشن بە نرخێکی هەرزان یەکەم هەر احتیفاازی پێواکەن کە نیشکێنن ئەزانن لە ڕۆژێکی وایە ئەم جەژنە هەیە و دووە میش هەم نایدن بە خەڵک فڕی نادەن و ئەزانن کە چۆن ئەمە پیاکرێ ئەجا بەخانمان نیشمان و تۆ هەمان شت ئەگەر بیهێنن بیفرۆشن هەر کەسێک شتی هەیە بیفرۆشێ و هەروها بیرمان نەچێت کە ئێستا بارودۆخی ئیقتصادیەکەمان زۆر زۆر خراپە باوکانیش ناتوانن ئەو یاریە بکڕم بۆ مناڵان کە داوایەکەن بۆیە لەم ڕۆژەیە فرسەتە کە بێن بەم نرخە گونجاوە نیشتیان بۆ بکەم بۆیە داوا لە دانیشتوانی سەیمانیەکەم ئەمڕۆ بێن ئەم شتانەیان دێ بکڕم بۆی دڵیان خۆشە بە تایبەتی کێ لێرە ئامادەیە بێت لە مەراسیمی ئێوەیە تەبعاەن جەنابی محافظ وتی ڕەنگە ئامادە بم ئەگەر زووتر بگەم لە تورکیایە و چەند بەرپرسێک ئامادە بن و داوامان لە هەموو دانیشتوانی شاری سلێمانی کردو کە بێت ئامادە بێت لە وەزارەتی ڕۆشنبیری لە بەرپرسەکان لە هەموو تەبەقەیەک چین و تەبەقەکان داوامان کرد چکە ئەم مهرجانە بە گۆرانی و شعر و ئاهەنگ و هەڵپەڕکی خۆش ئەڕازێنەوە و هەموو جزانین کە ماوەیەکی زۆرە گەلی کورد لە ژوورۆی گەرەنتینەیە یعنی بوارێکی وای پێ نەڕەخساوە بەڵێ بەڵێ شینان من حەزم کرد لە ئاوەت حیسامەدین بپرسی.
لسای حکومتی هرمی کردوسان و اکود بینی سرجم پیکات کان دتوانن ججن و بانو مراسم عین یکانی خویان و کمالات یکانی خویان انجام بدن ببخم و ببیتر اسپانی امان چیا اوشتانیان بفرشن بای بتوانن چانتا بکرن جلی مکتب بکرن قلم و دفتر بکرن بای دوان دیکم که خلق سیمانی امرو بید بو پارکی آزادی بو سکوی آزادی شانو رومانی لپارکی آزادی لشاری سلیمانی بله هیوی پرسیارکه و بطاعتی جان تینه گیشتم بلام اوی کلای من رون به حکومتی هرمی کردستان بگومان تا چند هاوکاری ایو بو یا خود بردوام هاوکاری سجن پکات جاوازکان لحرمی کردستان پیامی ایو چیا؟ پیامی ایم اوی که احتفاظ بم امن و آسایی شبکین که لکردستان هی بتایبتی ام هشت آینه که لکردستان هی و نیه نرایتیان هی و با آزادی تقوصی خویانه که اکن داوا کرم که امن و آسایی شی کردستان بپاریزن و پیک و جیان زیادر به هستن شیلان اوی جگه سرن جدلای من لناو آینی زردشتی دا افراد پیگه کی اجگر تایبتی هی دمید لعوات خان بپرسید که آیا افرادانیش هاوشانی پیوان لبرو بردنی مراسیم و بونه تایبت یا کاتو بوی زیاتر آشتی برقرابی زیاتر پیک و جیانه که برقرابی دین رجای که بون زیگ بونه ول خوا پیوندی به سیاست تونیا. بله آهورا دیار آواد خان هر خوی نویری زردش کن ل برابراتی او قاف ل هرمی کردستان دیار بیگمان هر خوشی زیاتر مراسم مکان برای و دباد آواد خان ها کارم دپرسید بیگمان ل ناو زردش کن ل این زردش کن پیگی افراد پیگی کی برزیه تا چن افرادان توانی و آن رولی کی باش ببینن ل برای و چونی سرجه مراسم جام ل ناو دینی زردشی ک آهورا خانیش ناو کی ناو خدای زردش کن ناو کی زور جوریا و تمند ریش بید لدینی زردشیات جوازینی لبینی جنوبیا و هر واقع ایم اعتماد که انسر گتاکان گتاکان و تکانی زردشت زور برز بنر خلایی ایم باسی جنوبیا و نکراو تنها باسی مروبون کراو بای جنوبیا و همان پیگیان هیا همان شد که پیاو اتوانی بیکات زیادر جن اتوانی بیکات زیادر چوک جن دو دوری پیاو بینی نک دوری جن قطاب خانه که با من دالکان و بیج گلوی که تاکی که لکوملگا بیج گلوی که اگر جن نبیه جیان نیه جن مایی جیانه مایی خوشیه مایی دیکوشانه است جنی کرد با برمزی آزادی و تایبتی لم کاتانه که دش به دشی داعش جنگیه بله شیلا زور سپاس بله شیلا من مبسم بو هر لگال آوات خوصامدین بمینی تو لی بپرسید جناب یان زور عجل دوستن کمالک عجلی زور جوانی و تایبه سگو پشیل لمالکه را اگرید و خزمتی که زور و بپین یندکات است او اجلانی لگلتا یا خود لمال او دیناون امیز لی بپرسید بله طبعا هیوی بله رنگا یعنی بوی کمنی بینم لنا و پاکی ازادیا رنگا اجلا کانی پینا بیت چکا رنگا تعامل کردن لنا و مراسمی کی آوا و هر و لگو اجلی شاتو زی رنگا ناخوش به آوا خان اجلا کانت پی هاو کارم یه فی پرسید بگمان پیشتر چاپی کاتی نگل زنم تان انجام دا بگمان تو لگلو یک خزمتی کی زور با چینی افرتان دکی و هر و ها با اینی زردشان رولی کی گورت هیا بگمان لگلو باشا اجل دوستید بردوام خزمتی عجلان دکه لیه ساده عجل کانت پیه عجل کان نخیر پیه منی دوان لمزرعی براکم دام ناو و دوانیش لمالو با بخای کردو سگیش لمالو یا عجلم پیه نیه بلام لری کنال جوان کتانو دوا اکم که او عجلانی دستو قاتیان شکاو کل کیان براو نخوشن لسر جادن تکه هنلی اکم نیکو جن بردیان پیه نیکشن اتصال بمنو بکن هر لفیسبوک اکم نامن با بنیرن آواد دریان منیم لهر شنک به سیاری بونیرم چاکیان اکم و ایام بم لس حسابی خون بولای پزیشک بوی داوال همو خلقی کردستان کم چی دی آجل نکوجه چی دی دستو قاتی هم بور نشتو جادو بکر نینی چی دی سیاره بتیجی لیه نخورن بوی که بجه سیاره بکون اوانا هر شتیک بری نار بول هر چوی که کردستان لزاخو و حتی وکو فاویش من آمدم سیاری بو بنیرم چکه براسی اوانش روح لبرن اوانش افرین دی خوان بلام اوان بیده سلاتن خوا عقل هوشی داو به ایما بوی آگا من لهمو افرین دکانی تر بیر که بیده سلاتن بوی آگا من لجنگن بله شیلا منوی سمهر بیره و او در فتاب خوز مالیشی بپرسید ما وی بر لیستا جو دریجی کنار دا امریکا بابزانین دو خیتن درستی او جو دریجا لیستا چونه ازیتی آجل ندن و من آمدم چاکیان کموا بله بله
آوت خان پی مامبله مدت پیش استا گودرجک برسان حالتان گرفت بوانی و باخی و تانه که بیمان برین هریش ببو پی ما به امن جد او بو کبی بیت داره وی ولاد باید چهار سری و گودرجک بکی نیست هدا تندرستی و گودرجک با کیو گشت و دو گودرجک بونی سکش لب بات کلا خوی بی بلین کر چو که نه بی بلین گودرجک کر ولا کار و هات و همو ازانین که کر لکار و هات و کر لبیدایتی مرف درز بونه و هاوری و دوستی مرف و واشتی هلگرت لگم مرف کان و کو سیار و کو بار و کو عربانه و کو هموش دیگر لگم مرف آبوا بوی ام دو کر بود کری کان نادر با لبنان یکی کان مایوا ایش یعنی که گل رخ را و کان یعنی لای خون بود با ماوی هج مانگ نو مانگ ایدر جگم نبود لما شیلان من پیم خوش اگر هاوکاران من هاوکار بن کامیرامان هاوکار بید پیم خوش او هاولاتیانش بدوینید که سر تا پاج لو برگیس بیان لبرو خریکی برو بردنی مراسم کن زور زور سفا بلا هیوی آهورا اوالی استاد دور دا آماده کاری دکره بو اوی که مراسیم که دست پیب کرد یاره مراسیم که کشمیر پینجی تواو دست پیدا کرد یاره امسال با چنلی بدروش می با اشتیو یک تر قبول کردن و پیکا و جیان بنیاد بنین اما چنلی دروشمی فیدراسیونی زردشتیان بو کام سال با دروشما مراسمی جشنی مهرکانیان برای او برد دیارم جشنی مهرکان دوی جشنی نوروز و دو هم گور جشنی کردانه دیل لمیشوی موخکان دا که لمانگی مهر دا لروشی ربز دست پیدا کن تا روشی رام با ما شش روشا و تا پیمان و هاوریتو خوشویستی لم روشا دا نوی دکریتا و دیارم من بس ما چانالی وکو پیروزبایی اکسپت ملای برزی که در سلاوت لیه به ام کاتتان باش پیامی تو لججنی مهرکان امرو چی پیامی کت هیا؟ ملای سلاو درود بو هموان امرو ججنی مهرگان معنی مهرجان مهر خدای خوشویسی خدای عشقی خدای تبایی معنی پیمان دگینه یه ما ام ججنه ما لامترایکان ارگوتو کهویش هر ججنی کردکانه بزرده شیماتو بلا ام لای ایما وکو ایزته لعوستا دا دو یشته بناوی حتاو یشت لگل میر یشت ام یشتانه ایزدن للای ایما مهر ایزده که پیروزا لبروی که دابو نری تیچی کونی کردانه تعداد دبینی نوا خومانی تعداد دبینی نوا بریتی لججنی پیوان خوشویستی لم روزه دا زردشتیکان لآهنگ دا جرن همو پاشا شیلان دموی لآسروان بپرسید آیا هیچ آستنگیک هی لبردن برای و بردنی مراسی مکان تان دا خواهدنی تایبتی دروز دکن هزارکان وانی که توانای نیه پاشا جلی تایبتی هم بود دکرد و بسرانا دابش دکات خلات دکرد همو اما انجومنی میران منه که اوان مصفی او مهرگان دکن آنها بیگمان مراسم سرجم شارکانی هریمی کردستان برای ودشلیلان زردشتیان و ای و سالانه هیچ گروه گرفته که هاتو تبرگ تانیا هیچ کسبیک کنتوان مراسم کتان برای ببن نکر مراسمی و آهنگ کنم بلکه ما مراسمی عینی بیروبار عینیش من هند یک جاده بید بچرشا بلام بشه وی چی گشتی اونیه سباسی بکی بتایشید همش تو یک دیاری که تازه دادید کسانی که تن لخیاله نه خرابه نه بید خداگه یه مراسم هنده ما مسای عینیه به تعبیر زیادتر سلفی کنن که همش تیز زردشی را دست دکن و کاملا ناو ناتور و اشته خراب یان با عینی زردشی درست کرده بلام اما زور لب قوترین لبر و اما خوانی میزور خوانی راستین لبر و اما با برداومی حالا دن کلتور و نریت و داب و نریت کردی زایدن دینا کردی کن زندوب کنن بته چه دوستی چاکرداری گفتاری چاکرداری چاک بر برای پشتی عینی زردشتیا اما لسر او بناغه کار دکن رکوکشی نما لگل هیچ عین و هیچ کس و هیچ لعنی کنیا و قدوی اما او تا باوش بو همو عین کانا کن و خوشبختانا پکاتی چه عینی من درست کدو هرش عین کما لخو من گتوا سپاس بالا اهورا هیوی اگر در فت من دموی یک دو پیامی دیکا بگو اسموانه با بینران دموی بچمالای ام کسلاوت لیبی ام کاتتان باش فرموشیلا وکو زردشتیان چه پیامی کتان هیا و لججنی مهر کنه ده تانوی چه بالا نیک دو پات بکنه و بخیر بیان مشای مهرگان که اگر بزنین یعنی چی مهر یعنی خوشویسی گان یعنی خوشویسی گشتی
خوشویسی گشتی اساسا داینی زردشتا بو ده هر چوار ورزکا ججن من هیا ده هر چوار ورزی سالا ججن و مراسم من هیا بس ورزی پایز تای بدمندی خوی هیا که دو ججنی گوری تیایا اول روزی پایز که ججنی مهرگانه ججنی خوشویسی پیکوژیانه و ججنی شوی یلدامان هیا که آخر شوی پاییزه بیت بله شیلان دستو چاوت خوش بیت شیلان زور سپاس با زنیاری کاند بوی کلو بو نعینی آماده ایت هبو لأساسی دا که زردشتیت آینو فرهنگی کرده و اما با یک اما آینه زیندو اکینو بگر اینو با سری او اساسی بله شیلان دستو چاوت خوش به کلو مراسیمه آماده ایده بو بله زور زور سپاس دوام ده بید و لسر جم لحر شونک کسیک بکد دی اینی زردشتی بید اوان لیره او مراسیمه بله شیلان ججنی مهرکان برزو پیروز را ده گرن سپاس با تو شیلان